بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آله وصحبه اجمعین اما بعد اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة الله وبرکاته. هەر لە درێژەی دەرسەکانمان لە منهاج الطالبین هەر لە کتاب الجنائز گەیشتین بە فرع فی بیان باس لە فی بیان الاولى بالصلاة علی الجنازة باس لەوە دەکاتن چێ پێشنوێژی دەکات، چێ لە پێشترە بۆ ئەوی پێشنوێژی بکە لەسەر جەنازەی مردوو. فرع بە ناونیشانی فەرع تەرجومەی فەرعی بۆ کردووە، دەفەرمێ الجدید لەسەر ڕەئی جدیدی ئیمامی شافعی ان الولی وەلی مردووەکانی قریب الذکر یعنی ئەو خزمە نزیکەی کەوا نێرە ئەولا ئەحق بئیمامەتها ئەو لە هەموو کەس بە ئەحەقترە بۆ ئەوەی چ بکاتن؟ ئیمامەتی بکا لەسەر ئەو مردووە ئەی الصلاة علی المیت لە چێ من الوالی لە والی گەورەی شار. دیارە لە ڕەئی قەدیم دەبا چێ پێش نوێژی بکا؟ پێش نوێژی مردوو دەبا ئیمام بکاتن، والی بکاتن. بۆیە دەفەرمێ لە هەموو کەس ینی وەلیەکەی خۆیتی، ینی ئەو کەسێک کە برە میراتگیری نزیکی خۆینە، قەریبەکان، ئەوانە لە هەموو کەس. دیارە ڕەئی قەدیمەکەی ئەوە بۆ کەوا والی لە هەموو کەس ئەولاترە. ئینجا چ دەکەین بەڕێزان؟ دەرێ فیقدم الاب پێش هەموو کەس چێ پێش دەخەین؟ باوک. باوکی چێ؟ باوکی مردوو. یان دەتوانین نائیبی باوکی مردووش دروستە. ثم الجد باب دواتر باپیر. وإن علا بەم شێوە چ دەکەین؟ بەرز دەبین. یعنی هەتا باب هەبی کوڕ بە پێش ناکەوی، هەتا باب هەبی باپیر بە پێش ناکەوی. ئەوەش ئەگەر بێ و سەیری کەین تەماشا دەکەینێ سەبارەت بە مردوو چێ زیاتر ینی شەفەقەت و ڕەحمەتی زیاتر بە مردووەکەی هەیە؟ باوک حەتمیان، چونکە کچیتی زەرجی خۆیتی، ها نەوەی یعنی منداڵی خۆیتی. وإن علا ئەوە لە ئوسوڵە، لە ئەسڵدا ئوسوڵەکانی خۆی. ثم الابن ئەگەر باب نەبوو باپیر نەبوو دەگەڕێنەوە سەر چێ و زارەی؟ سەر کوڕ. ئەوە فروعە ئاگادار بن. ثم الابن کوڕی خۆی. ثم ابنه کوڕی کوڕی، ئەگەر کوڕی نەبوو نەوەی کوڕی کوڕی هەبوو دێ. وئین سەفەلە بەم شێوە بڕۆ خوارەوە. ئه دەرێ ئەگەر سەیر کە دەبینی ئەو تەرتیبە دەگەت تەرتیبی میرات جیازی هەیە مخالفی ئەوە دەرێ وای لەبەر چێ؟ چونکە لەبەر ئەوی دائیمەن ئەشفەقتر لە هەموو کەس دڵنەرمتر بەرامبەر بە مردیەکەی ئەو کەسانەی کە تازە باسمان کرد ئوسوڵەکەی، دواتر چێ؟ فروعەکەی. پاش ئەوانە ئەگەر نەبوو ثم الاخ، باب باپیر نەبوو، کوڕ کوڕ ئەوانە نەبوو، ئەو جارە دێنە سەر چێ؟ چێ پێشنوێژ دەکا؟ برا. ئه والأظهر تقديم الأخ لأبوين على الأخ للأبي. دوو برای هەیە، یەکێکیان لە داک و باوک، یەکێکیان بەس لە باوکی، کێیان پێش دەکەوی؟ ئەوەی کە لە دایک و باوکە ئەوە ئەولاترە کەوا بە پێش بکەویتن. ئەوە لەسە ئەظهەر، لە مقابلی ئەظهەریش یان دەرێ وەکو یەکن، هیچ فەرق ناکا. ثم ئەگەر برا نەبوو ابن الاخ، ئەو جار دێتە سەر برازا، بەڵام ئەو برایەی لأبوین کە لە دایک و باوکە. ثم لأب ئەگەر نەبوو ئەوجا برازا لە برای تو بەڵام لە باوک. ثم العصبە پاشە دەگاتە سەر عصبە الباقون ئەوانی تر کە دەمینن. علی ترتیب الارث بەپێی تەرتیبی میرات چۆن دابەش دەکرێ؟ بەم شێوە یانی العم للابوین ثم لأب یانی مامێکت هەیە لە داک و باوک دەگە باوکت بران، مامێکت هەیە بەس لە باب برانە. ثم ابن العم للابوین کوڕە مامەکت هەیە لە کوڕی مامتە برن لە باوکی کە دەگەر باوکی تو دایک و باوکن، بەم شێوازەی. ثم ذوی الارحام دواتر دەچێتە سەر ذوی ارحام. ذوی ارحام لێرە وەکو نمونە باس کرایە وەکو چێ بەڕێزان؟ دەرێی ابو الامی یعنی ئەو جارێ دەکات چێ؟ هەر باپیرت، بەڵام لە چهان جهتی؟ لە جهەی دایک، چونکە ذوی ارحام عەسەبە مابینی تو مردیەکەی لە یعنی بەس بە ذکورە واسطەکە نێرن، بەس ذوی الارحام ئەوەی ئەتو لەگەڵوی تێکەر دەکەی و لە ڕێی چێ؟ لە ڕێگەی ئافرەتان، ڕێگەی ئافرەت. ئێستا ئەو جارێ باپیرتە بەڵام لە جهەتی چێ باپیرتە؟ لە جهەتی دایکت. ثم الاخ للام خارث بەو شێوازە باس کراوە. باش ولو اجتمع. کابرا وەفاتی کرد دوو کوڕی لە دوای خۆی بەجێما، بابیشی نەبوو، دوو کوڕەکان هەردووکیان لە یەک دەرەجەنە وەنیە؟ چ دەبی لەو حالەتەی بەڕێزان؟ فی دەرەجەتین ئەگەر هەردووک لە یەک دەرەجەی بوون دەفەرمێ فالاسن ئەوەی کە بە تەمەنترە الاسن العدل کە دادپەروەرترە ئەوە ئەولاترە لەسەر نەسی برن ئیمامی شافعی کەوا باس کراوە. ئەوە تەرتیبی حوڕەکەمان باس کرد ئەوجارە ویقدم الحر البعید علی العبد القریب یعنی کەسێک ئەگەر بۆ نمونە مامێکی هەیە مامەکەی ئازادە حڕە برایەکی هەیە برایەکەی ڕەقیقە یعنی عەبدە ئێ برا لە پێشترەوە نیە لێرە چێ پێش دێخین مامەکەی پێش دێخین لەبەر چێ چکە مامەکە ئازادە ئەوی ئەوی پێش دەخین بەم شێوازەی چۆن نوێژەکە لە چۆن دەکا ئیمام لە چێن دەری مرد و ڕادەچی ڕادەوەسی بەڕێزان وەیەقیف و ئیمام یان موسەلی ئەو کەسێک کە نوێژ لەسەر مردوو دەکاتن عند رأس الرجل لەلایەن لای سەری پیاو مردووەکە جا چ ڕەجول بی چ سەغیر بی هەر هەمان شتە یعنی فەرقی نییە چ منداڵیش بی بەس نێر بیتن وعجوزها عجوز یعنی چی یعنی وسطها ئەدێکە ئافرەت بوو لە ناوەڕاستی لە ناوەڕاستی مردووەکە کە ئافرەتە ڕادەوەستی ئەوەش اتباعا لە بۆ فعلی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەنەسی کوڕی مالک دەگێڕتەوە دەفەرمێ فقیل له پێی گوتە هل كان هكذا رسول الله صلى الله عليه وسلم يقوم عند رأس الرجل وعاجزة المرأة قال نعم پرسیاریان لە ئەنەسی گوتیان ئایا پێغەمبەری خواش ئەوهای کردیە ئەگەر پیاو با مردووەکە لە لای سەری ڕادەوەستا ئەدی ئەگەر ئافرەت با لە ناوەڕاستی ڕادەوەستا فەرمووی بەڵێ ئەوە کە ئەبو داود و ئیبن ماجە و ترمذی گێڕایتەنەوە بە صحیحیشیان دانایە هەروەها لە صحیحین هاتێ سەمورە دەگێڕتەوە دەفەرمێ انه صلی الله علیه وسلم صلى على امرأة فقام وسطها پێغەمبەری خوا لە ناوەڕاستی ئافرەتەکە ڕاوەستا بەم شێوازە نوێژی لەسەر کرد. ئەدی گەر هاتوو ئەو جارەی جەنایزەکان زۆر بوون کۆمەڵێک لە مردوو جەنازەکان دانرابوون وتجوز على الجنائز جماعة صلاة یەک نوێژ دەتوانی هەر هەموان دابندرێن بە چەند نوێژ بە یەک نوێژ جائزە بەڵام لێرە دەرێ تجوز على الجنائز صلاة لێرە ئەگەر چێ ڕازی بی وەلیەکانی مردوو ڕازی بن ها ئەگەر وەلی مردوو گوتیان نەخێر ئەمە دەمانەوێت بۆ هەر مردی خۆمان نوێژێکی تایبەتی لەسەر بکرێ ئەو کاتی دەبێ بۆ هەر یەکێک نوێژێکی تایبەت بکرێ بەڵام لێرە وەکو عموما باس کرا دەڵێ دروستە چونکە غەڕەض لەوەی دوعایە ئەو جەمعەش دەکرێت بەرێ بەڵێ ئەخۆش دەرێ جائیزە مەگەر وەلیەکە برێ من حەز دەکەم بۆ مردی خۆم بە تەنیا نوێژی لەسەر بکرێت. ئەوەش هەر بەو بەڵگەی ئیبن عومەر ڕەزای خوای لێ بێ نوێژی لەسەر تسعی جەنائیز لەسەر نۆ جەنازەی کرد رجال و نساء یعنی پیاو و ژن بوون دەفەرمێ فعجل الرجال مما يلي الإمامة پیاوەکانی لای پێشە خۆی دانابوو لە دواتر چێی دانابوو ئافرەتەکانی دانابوو بەو شێوەی جا بۆیە ئەگەر تەرتیب مردووەکان ینی ئەوها وایە کە تو پیاوەکان لە پێش دادەندرێتن دواتر ئافرەتەکان دادەندرێ. ئه ئایا نوێژ لەسەر کافر دەکرێ؟ دەفەرمێ وتحرم علی الکافر حەرامە نوێژ لەسەر کافر بکرێتن جا کافرەکە چ کافرێکی حەربی بی لە شەڕ کوژرابی یان ئەوەتێ ذیمی بی عهدی هەیە دەگەر دەولەی ئیسلامی و کەوا لە دەوڵەی ئیسلامیان ئەو کەسە چییە پەیمانی هەیە ناکوژرێتن لەو حالەتەی ئەگەر هاتو حوکمی ئیسلام لێرە حوکمی دەکرد چونکە خوای گەورە دەفەرموێ ولا تصلی علی احد منهم مات ئەوە لەسەر منافقەکان بوو چونکە ئەتو نوێژ نوێژ دوعایە ئێ خۆ دوعا نابی لە بۆ کافری بکرێتن ئەوە نابیتن ولا يجب غسله هەروە واجبیش نییە بشورێتن واجب نییە بشورێتن ئەوەش هەروەکو پێغەمبەر صلی الله علیه و سلم کاتێک کە مامی ئەبو طالب وەفاتی کرد امر علییا فغسل والده وکفنه کەواتە دەکرێ بشورێ یان نا؟ دەکرێ غوسل بکرێ بەڵام نوێژی لەسەر ناکرێت چونکە گوتی بڕۆ باوکت کە ئەبو طالبە مامی پێغەمبەر صلی الله علیه و سلم گوتی بڕۆ بیشۆ و کەفنی بکە ئەوە کە ئەبو داود و غەیری بی جێڕایتیانەوە والأصح وجوب تكفين الذمي ذمی کێیە؟ ئەو کەسێکە کۆتمان معاهدە هەیە پەیمانی هەیە لەگەر دەوڵەت کە ئەو کەسە دێتە ناو موسڵمانان ئیشی خۆی دەکا هەر شتێک دەکاتن پارێزراوە ئەو کەسە ئەسەح وایە ئەوە تەکفین دەکرێتن یعنی کەفن دەکرێت دەشاردرێتەوە و دەفنیه دەفنیش دەکرێتن بە هەمان شت. جا گەر. پارە هەبوو لە نەفەقەی خۆی ئەوە خێر عەلا خێر نەفەقەی خۆی مەسروفەکەی دەکەین ئەگەر نەبوو لە بەیتولمال ئەگەر نەبوو لە لای دەوڵەمەندەکان بەم شێوازانە چونکە دەرێ لەبەرەوەی یعنی وەکو برێی ڕێزگرتنێک چۆ ذمیە لە لای مسلمانان بەڕێزان دەبینی جاروەها شتێک ڕوودەدا دەبینی ئەندامێکی لاشەی ئینسان دەدۆزرێتەوە بە تەنیا چی لێ دەکرێ ئەوە؟ ئایا نوێژ دەکرێت لەسەر ئەو لاشە بە تەنیا؟ دەفەرمێ ولو وجد عضو عضو مسلم ئەگەر هاتوو ئەندامێکی مسلمانێک بیندراوە ئەوجا دەستیتی قاچیتی ها سەریتی هەر لەش ئەندامێک لەوانە دەفەرمێ صلى عليه نوێژ لەسەر ئەو عضوەیەتیا دەکرێ کەنجی پاش ئەوەی کە دەشورێ کە دەناو پەڕۆکێک دادەندرێتن چونکە غێر ئەوە کەفن نییە دەناو پەڕۆک دادرێت و نوێژی لەسەر دەکرێت بە بەڵگەی چی؟ سەحابەی بەڕێز نوێژیان لەسەر دەستی عەبدوڕەحمانی کوڕی عەتاب کرد، عەتابی کوڕی ئوسەید ئەسید کرد، دەرێ القاها طائرة نصر بمکة من وقعة جمل، دیارە لە وەقعەی جەمەل طائرەی نەسڕ هەیە ئەوەی کە گۆشت خۆرشتوە هەری گرت دیارە لێی کەتیە. دەرێ کاتێک کە ئەو دەستەیان دیتەوە سەیریان کرد غێر دەست چۆن دەناسرێتەوە دەرێ چ پێ دەرێن ئەنگوستیلەکەی لە دەست بوو بەهۆی ئەنگوستیلەکەی ناسیان زانیان ئەو سەحابە بەڕێزەیە جا بۆیە دەفەرمی ئەگەر هاتو زاندرا ها ئەگەر نەزاندرێ ئی مسلمانانە نوێژی لەسەر ناکرێ ئەوە دەبی بزاندرێکەوە چی ئەو ئەندامە ئەندامێکی لاشەی مسلمانێکە و پاشەش دواتریش دەنێژرێترن. ئەدی منداڵ، سەبارەت بە منداڵی یانی لەبارچوو، کە ئەو منداڵە تەواو کاتی خۆی نەبووە ببیتن، دەفەرموێ، والسقط بالتثلیث السین، سقط و سقط و سقط، دیارە بە هەر سێ شێوەی هەیە، یانی مندارێکی لەبارچوو، بەڵام ئاگادار بن منداری لەبارچوو، إن استهل، یانی ئەگەر دەنگی لێ هات. ئەو مندارە کە بوو دەنگی لێ هات ئەو بەکە یان گریا منداڵەکە گریا دەرێ وەکو چوایە حکومی ئەوە کە کەبیر وەکو گەورەیەک وایە یعنی چیا یعنی دەشورێن کەفن دەکرێن نوێژی لەسەر دەکرێت بەم شێوازێ وئیلا ئەگەر ئەو منداڵە بوو بەڵام لم يستهل یعنی هیچ دەنگێکی لێوە نەهات نەگریا ئەو جارە دێن سەیری دەکەین لەو حالەتەی، فان ظهرت امارە الحیاە، ئەگەر بزانین ئایا هیچ ئاماژەی هەیە کە ئەو منداڵە کە بووە بە ژیانەوە بووە نەک بە مردوویی دیارە کە بووە بە ژیانەوە بووە یعنی بە حیاتەوە نەک مردووبی ئەو جەبووبی باسی ئەو حالەتەی دەکەین دەری سەیر دەکەن هیچ ئامارەتێکی حیاتی لەسەر دیار هیچ نیشانەیەکی کە اختلاج اختلاج یعنی جوولە حرەکەیەک غێر حەرەکە نە گریانە و نە هاوارکردنیشە جوولەیە. ئەگەر هەستمان کرد ئەمارەتی یان نیشانەیەکی ژیانمان لەو منداڵە لەبارچووەی بینی دەفەرمێ صلی علیه فی الأظهر لەسەر ڕەئی ئەظهر نوێژی لەسەر دەکرێتن. وإن لم تظهر ئەگەر هیچ ئەمارەتێکی دیار نەبوو ئەمارەتەکان دیارە وەنیە مەسەلەی یان ئەوەتێ هاوارکردنە یان گریانە یان جوولە هیچ نەبوو ولم يبلغ أربعة أشهر نەگەشت بۆ چەند؟ چار مانج کە سەدەکە 120 ڕۆژ چونکە لە چار مانجی ڕوحی دێتە بەرێ و تەواو برێن ئەندامەکانی لاشەی بەدەر دەکەوێ دەفەرمێ ئەگەر هیچ ئاماراتێک هیچ ئیشارەتێک هیچ شتێکمان نەدیت ئەو کاتێ لم يصلي لم يصلى عليه نوێژی لەسەر ناکرێتن لەبەرئەوەی بە مردوو لە دایک بووە و ناشورێتن شوشتنێکی یانی غوسلێکی تەبیعی وەکو مردی بۆ ناکرێتن دەناو پەڕۆکێکی دادەندرێ اعتیادی دەفن دەکرێ و خلاص بڕەوە ئەخر ئەوەیە یعنی ژیان ڕۆحە گوتمان کە ژیانی هاتە بەری یعنی ڕوحی هاتە بەرێ چکە ژیان حیات بەچ مرتبطە بە ڕوحەکەی نا نا سەیرکە بەر لەوەی بێنە سەر حالەتی دووەم یەکەم شت سەیر دەکەین ئایا هیچ دەنگێکی لێوە هات؟ نا هیچ جولەیەکی کرد چکە جلەوە ئەو نیشانەی چیە کە ڕوحی لەبەردایە حیاتی لەبەرەوەیە نیا ئەگە ئەو شتانە هیچ حرەکە هیچ حرەکەی هەیە چکەوانە هەموو نیشانەی چنە نیشانەی ئەوەی کە حیاتی هەیە یعنی چیە یعنی ڕوحی لەبەرە یعنی گیانی لەبەرە هێشتا نەمردیەوە نیا ئەوە حسابی زووی بۆ دەکرێ ئەگەر هیچ مالێ نەدیت لەو شتانە و هەروەها نەگەیشت بە 120 ڕۆژ چکە بەپێی ئەو حەدیسەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم لە پاش چەندی لە پاش 120 ڕۆژ چار مانگی ئەوجا چی دێتە بەرێ ڕوحی دێتە بەر یعنی پێشانجی ئەوە ئەسڵان هەر ڕوح دیار نییەوە نییە؟ هەتا لەوانەیە چی پێ دەرێن ئەوەی خیلقەکەشی دیار نیە دەست و چ هەر پارچە گۆشتێک بی لەوانەیە ئەگەر ئەو شتانە نەبوو لەو حالەتەی ئەوە نوێژی لەسەر ناکرێ وەک حتمای هەروایە. ئەتۆ لێرە لێرە مامۆستای بەڕێز کە دێ نوێژی لەسەر دەکا هەر یەکێک بی با کەسێکی نزیکی خۆش بی حتمیە لە داچی تاکید دەکە یان ئەو کەسانێک کە ئامادە بوونە لە کاتی سەقت یان لە بارچوونی ئەو منداڵی ئەوان بڕیارەکە دەدەن. وکذا ئەدی گەر هاتوو إن ولد یعنی لەدایک بوو ئەو مەیتە وإن بلغها یعنی بۆ نمونە چار مانگ زیاتر بوو چار مانگ بەسەرەوە ڕوحی دێتە بەرێ بەڵام کە بوو بە مردی بوو یانی منداڵێک لە پێنج مانگی بوو لە شەش مانگی لە هەشت مانگی بۆ نمونە مشکلە نیە هەرچی بیتن بەڵام بوو بە مردووی بوو ئەوەش نوێژی لەسەر ناکرێتن کەواتە لێرە وەکو معیارێک پێوانەیەک چیا ئایا ڕوحی لەبەرە یان ڕوحی لەبەر نیە ڕوحی لەبەر نەبی ئەوە نوێژی لەسەر ناکرێ ڕوحی لەبەر بوو یعنی بە زیندویی بوو مرد ئەوە نوێژی لەسەر دەکرێ. ئەدی سەبارەت بە شەهید دەفەرمێ ولا یغسل الشهید شەهید ناشورێ ولا یصلی علیه نوێژیشی لەسەر ناکرێتن ئەوە حەرامە لە بۆ مردی بە نەسی قورئان لەبەر ئەوەی دەفەرمێ لە قورئان ئەوانە زیندوون ئێ زیندوو چیە ئه نوێژی نە دەشورێ نە نوێژی لەسەر دەکرێ. ئەو حەدیسەی ئیمامی بوخاری کە لە جابری کوڕی عەبدوڵڵا دەگێڕتەوە دەفەرموێ ان النبی صلی اللە علیه وسلم امر فی قتلی احد ئەو کوژراوانەی کە لە ئوحد شەهید بوون بدفنهم بڕۆن بیاننێژن بدمائهم بە خوێنیانەوە دەفەرمێ ولم یغسلوا نەشوران ولم یصلی علیهم نوێژیان لەسەر نەکرا. نوێژیان لەسەر نەکرا. جا ئیمامی شافعی ڕەحمەتی خوایان لێ بێت دەفەرموێ ئەو حادیسانەی کە سەبارەت بەو حالەتەی کە نوێژ لەسەر شەهیدی ناکرێ زۆرن گەیشتیتە وەکو دەرەجەی متەواتیر وەکو دەرەجەی متەواتیر هاتی کەوا نوێژیان لەسەر ناکرێ. بەڵێ مامۆستا. ئێ. بەڵێ بەڵێ بەڵێ. ئەو ئەو جیاوازە حتمیە نا ئەگەدار بە مەسەلەی نوێژەکە زیاتر ئەتوو بۆ منە نێشتنیتی ئەو کاتەی بەس کە گەیشتە ڕادەی چ پێ دەڵێن جسمی کامل لە تەواو کاملە دەیشێت و بەس یا نوێژی لەسەر ناکرێ ئەگە بە مردوویی بوو نوێژیان لەسەر ناکرێ اعتیادی خۆی قەبری لێ دەدرێ و دەنێژرێتن شەهید چێ بەڕێزان وهو ئەو شەهیدێک کە نوێژی لەسەر ناکرێ و ناشورێتن من ماتە کەسێکە مردووە جا پیاوە ئافرەتە عەبدە کچکەیە گەورەیە شێتە هەرچی هەبیتن من ئەلفاظی عمومە فی قتال الكفار مردوو بێتن ڕوحی دەرچووبی لە شەڕی کێ لە شەڕی کافران بەڵام بیسەبەبی یعنی بەهۆی شەڕەکە یعنی کوژرابی گولەی پێکرد بی تیری پێکرد بی شتێکی وای پێکرد یا ئەوە بە سەبەبی قیتالەکە ئەو کەسە مردووە ئەوە چی ئەوە بە شەهید دادەنرێتەوە ئەوە ئەو کەسەیە کە نە نوێژی لەسەر دەکرێت نە دەشورێتن جا نمونەش وەکو چی ترش بۆ نمونە دەرێ ئەم ئەصابه سلاح مسلم حتا گەل لە شەڕ مسلمانێک لە پشتەوە غەڵەتی کرد گولەیەکی هاویشت بە مسلمانێکی کەت لە چێ کوژرا لە شەڕی کافران کوژرا بەڵام بەدەستی چێ کوژرا بە غەڵەت بەڵام لە چێ کوژرا ئەوە مهمە لە شەڕی کافران کوژرا یان تیرێکی هاویشت گولەیەکی هاویشت بۆ خۆی گەڕاوە حساب کە کە ئەنەما بە خەتا بە دەستی خۆی کوژرا ئەوەش مادام لە شەڕی چێە لە شەڕی کافرانە ئاگادار بە یان کەتە ناو بیر کەتە قۆرتاییەک مادام بۆ شەڕ کافران چوە ئەوە هەمووی داخیل دەکرێتن یان حەیوانێکی چی پێ دەڵێن پێی لێنا ئێستا بۆ نمونە سیارە کەتە ژێر سیارەی وەنیا ئەوە هەر هەمووی ئاگادار بن ئەو حالەتانەی برا حتا دەرێ ئەگەر لە هەراتنیش بوو کافرەکان کەت بوونە دویان لە پشتۆش لێیاندا ئەوە هەر بە هەماش بەچ حساب ئەوە ئەوە هەر هەمووی بە شەهید حسابە ئەدی ئەگەر هاتوو لە شەڕ بریندار بوو بەڵام خوای گەورە ڕوحەکەی لێ وەرنەگرت گەڕانەوە دواتر وەفاتی کرد فإن مات بعد انقضاضه انقضائه لە پاش شەڕ کە گەڕاوە هەنجی مرد بەڵام کە گەڕاوە ئەوە بەچ گەڕایت ئێستا حیات ساغە ژیانی لەبەرە بەڵام بەچ مرد بەو برینەی کە لە شەڕی کافران توش ببووی لەو حالەتەی ئاگادار بن ئێستا باسی دەکەین او مات فی قتال البغاة بغاة مسلمانن مجموعە مسلمانێک کە دەبنە ڕێگر و دژی دەوڵەتی حوکمی ئیسلامی ڕادەوەستن و شەڕ یەکەن باغینە دەرچوونە. دەفەرمێ فغیر شهید فی الاظهر ئەو دوو حالەتە شەهید نینە ئاگادار بن یعنی چه شەهید نینە؟ یعنی ئەحکامی شەهیدی وەکو ئەوەی کە نەشورێ کەفن نەکرێ نوێژی لەسەر نەکرێ ئەوانە لەوانە حساب نابی یعنی ئەو دوو حالەتە دەشورێن کەفن دەکرێن نوێژیان لەسەر دەکرێتن. بە بەڵگەی چی بەڕێزان؟ نمونەی لەو حالەتەی ئەمە عەبدوڵای کوڕی زوبەیر کە دوای ئەوەی برن ملکەچی دەوڵەت نەبوو برن لە مەکەی لەوەی حکومی دەکرد تقریبا دەرێن 11 ساڵ 10 ساڵ حکومی کردیا دوای ئەوەی کە حەجاج گرتی سەڵبی کرد ینی بەداری هەڵواسی دەڵێن هەند بەسەر دارماوە وەی لێ هاتبوو کە هینایانە خوارێ یعنی گۆشتی خەریک بوو چی لێبێ هەر بوو وەرێتنەوە هەندە مابووە لەبەر ڕۆژێ بەڵام ئەسمای کچی ئەبوبەکر ڕەزای خوای لێبێ دایکی بوو دەرێ نایان شوشت و کەس قسەیان نەکرد نەر ببور یعنی ئەو کەسە شوشتیان و نوێژیان لەسەر کرد یعنی ئەو اعتیباری چی بۆ نەکرا؟ اعتیباری شەهید لەبەر چی؟ چونکە مقابلەکەی کێ بوو ئەوە شەڕی کرد؟ بەرامبەر بوغات بوون حجاج و ئەوانە بۆیە ئاگادار بن دەبێت لە مەعرەکە بی لە شەڕ بێ ئەو کەسە شەهید ببیتن. وکذا لو مات فی القتال لا بسببه ئەدی ئەگەر کەسێک بمریتن لە شەڕ بەڵام بە سەبەبی شەڕەکە نەمرد یعنی بۆ نمونە مجاهدین بەڕێکەوتن بۆ شەڕ یەکێک لەوانە نەخۆش بوو لە ڕێگا جەڵتە لیدا ناو شەڕی جەڵتە لیدا ها یان نەخۆش بوو لەوێ تەواو بوو خوای گەورە ڕوحەکەی لێ وەگرتە بە هەمان شت ئەوەش بە شەهید بەو شەهیدە داناندرێ کە نەشورێ کفنی لەسەر نەکرێ نوێژی لەسەر نەکرێ ئەوەش داناندرێ ئاگادار بن ئەوە لەسەر ڕەئی چێ علی المذهب لەسەر مذهبی ئیمامی شافعی چونکە ئەسڵ وایە بشورێ نوێژی لەسەر بکرێ بەس ئەوانە لەبەر ئەوەی شەهید نەبوونە ئەحکامی شەهیدیان لەسەر جێ بەجێ ناکرێت دەشورێن و نوێژیان لەسەر دەکرێ. دێنە سەر حالەتێکی تر ئەگەر کاسێک مجاهید یان ئافرەتێکی مجاهیدە مجاهیدەکە جەنابەتی گرتبوو یان ئافرەتەکەش بە هەمان شت یان ئافرەتەکە لە حەیضا بوو شەهید بوونەوانە خێراوانە بەر لەوەی غوسلی مردویان لەسەر بکرێ چیان لەسەر ئەوانە غوسلی جەنابەتیان لەسەر ئایا چی لێ دەکرێ ولو استشهد جنب جا چ پیاو بێ چ ئافرەت بێ كحائض یا ئافرەتێکی حائض بیتن فالأصح أنه لا يغسل لەسەر ڕەئی ئەسەح ئەوەش چیە ناشورێ نابێت و برێ کاکە ئەوە قەیدی نییە شوشتنی مردنەکەی لەسەر هەرگیرایە بەهۆی شەهید بوونەکەی ئەدی شوشتنی غوسلی جەنابەتەکەی ئەوە لەسەری نابیتن. ئەو بەڵگەیەی کە حەنظەلەی کوڕی ڕاهب کە لە ئوحد شەهید بوو جەنابەتی لەسەر بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نوێژی لەسەر نەکرد قال رأیت الملائکة تغسله بینیم مەلائیکەتەکان دەیان شوشت غوسیان لێ دەردەکرد. ئه هەروەها والأصح أنه أن الشهيد يعني تزال آه بس ئاگادار بن شەهید ئەگەر لە مەعرەکە شەهید بوو کوژرا پیسایی بەلاشەی وە بوو نەجاسەی پێوە بوو غیر الدم بەس خوێن نا خوێن چکە لە مەزهەبی شافعی پیسە بەڵام ئی شەهیدی نا پیساییەکی پێوە بوو دەبێ ئەو نەجاسە ئەو پیسایە چ لێ بکرێتن تزال لا بدرێ دەبی ئەوە لا بدرێ بەڵام حتا دەفەرمون دەبی ئاگایان لێبی لە کاتی لابردنەکەی کاریگەری نەبی لەسەر خینەکەی سەر لاشەی و بیخینەکە بمینێ ئەو خینەی کە پێی وە شەهید بوە جسمی پێوە ڕەنگی سوری گرتوە با ئەو خینە لەسەری لانەدرێ هەتا دەکرێتن با لانەدرێتن بەس پیساییەکەی لادەبەن و تەواو لەبەرئەوەی ئەو غوسلەکەی لەسەر نیە بەس پیساییەکە دەبی لەسەری لابکەویتن. ئه چۆن کەفن دەکرێتن شەهید؟ ویکفن فی ثیابه لەناو جلکی خۆی ئەو جلەکەی کە پێ شەهید بوە الملطخە کە بەخین بووە بالدم یعنی تێکەڵاوی دین بووە ڕەنگی سوور بووە بە خوێن ئەوە چ لێ دەکرێ هەر بەوی کەفن دەکرێ فإن لم يكن ثوبه صابغا ئەدی ئەگەر جلکەکەی هاندە درێژ نەبوو هەموو ئەندامەکانی لاشەی بگریتن دەفەرمێ تمیمە تمیمە یعنی تەمام یعنی تەمام دەکرێتن هەروەکو کامەی سەحابەی بەڕێز بوو کە پێغەمبەری خوا دەفەرموێ ئەو ئەگەر جلکەکەمان ڕاکیشابە لای سەری لای مصعبی لای قاچی وە دەردەکەت ئەوە بوو بە هەندێک پەرکەدار و شتواسیان لێ کرد داپۆشی ئەوەش دەرێ دەبی چ بکرێتن تەواو بکرێتن ئەوجا باسمان کرد درسی ڕابردوو ئەگەر جلک هەبوو بە جل کفن هەبوو ئەوەندە پارچەی مایە بە کفن ئەگەر نەبوو بە پەلکەدار هەنی بە هەر شتێکە بیتن ئەوەندە خاصەتەن مەسەلەی عەوڕەت چونکە عەوڕەت و هەر نابی بە هیچ شێوەیەک لە دەر بێتن. هەندێک جل و بەرگ هەیە ئەو جل و بەرگە لە شەڕ دەبەر دەکرێت لە حالەتی عادی دەبەر ناکرێت دەڵێت جائیزە ئەو جلکانەی لەبەر بکرێتەوە یەک لەوانە بۆ نمونە فەڕوەیە یەک لەوانە جوبەیە یەک لەوانە. هەندێ شتی تر تەبیعی هەیە دەڵێت دەکرێ ئا قەڵغان و ئەو شتانە تەنێ ئەوانەی لێ دەکرێتەوە ئیعتیادیە بەس زرچی ئیعتیادی خۆی ئەوەش وەکو چ لە کاتی عادی خۆی چی دەبەردایە هەر ئەوە دەمێنێتن ئەوی تر نا ئەوی کە متعلقە بە شەڕ لە بۆ شەڕ لە بەکرە دەڵێت دەکرێ ئەوانە لێ بکرێنەوە. ئەوە سەبارەت بە نوێژ و کێ پێش نوێژی دەکات و شەهید و ئەوانەمان باس کرد، کە دەچینە سەر فەسڵێکی تر باس لە شاردنەوەی مەیت دەکات و ئەوی کە پەیوەنداریشە بە ناشتن. فصل، ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، ئەوە باس لە گوتمان دەفنی مەیت وما یتعلق به دەکات، ئەقەلی قەبر چیە بەڕێزان؟ ئەوەیە حفرة حەفرێکە لێ بدرێ، قۆرتێکە لێ بدرێتن، دەفەرموێ تمنع الرائحە ئەو قۆرتە کە خۆری بەسەردا دراوە ببێتە هۆی ئەوەی ڕێگر بی بۆنی دەرنەچی. لەوانەیە پرسیارێک بکرێ برێ باشە ئەدی ئەگەر لە شوێنێک بووە ڕاست خۆرمان بەسەردا کرد حەفرمان نەکرد لە جاتی خۆرمان هینا بەسەرماندا کرد نا قۆرت نەبی واضحە نمونەیە لەسەر زەویە خۆری خۆرەکی زۆر بینە بەسەری داکەی بزر دەبی وەنیا دەفەرموون ئەوە نابیتن لەبەرەوەی لە سوننە چۆن باس کرا دەبی لا چ بی؟ دەبی حەفر بی ئیلا دەبی چ بی؟ حەفر بی ئه کەواتە ئەقەلی قەبر ئەوەیە ئەوەندە بشاردرێتەوە کە بۆنی نێتە دەرێ و هەروەها ڕێگر بی لە چش ئەو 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 حەفرەیە ئەو حفرەیە و هەروەها السبع هەروەها ڕێگر بی لە گیانلەبەرە دڕندەکان بچن لاشەکەی دەربینن بیخۆن. جا سەگە، گورگە، هەر شتێک هەیە لەو شتانە. لەبەر ئەوەی ئەو مەیتە حورمەتی خۆی هەیە دەبی بپارێزرێتن و خاسەن مەیتیش ئەگەر هاتوو نەشاردراوە لەسەر زەوی دانرا بۆنی لێ دێ خەڵک بێزی خۆی لێ دەکاتەوە ئێوەش دەگەر حورمەتی ئینسان ناگونجێتن بۆیە دەبی ئەقەلەکەی ئەوەند دەبی. ئەدی لە حالەتی تەبیعی چۆنە بەڕێزان؟ ویندب ان یوسع و سوننەتە کەوا فراوان بکرێ. جا ئەو فراوانەش دەفەرمێ چێ فی طوله وعرضه هەم لە قوڵاییەکەی هەم لە بەریناییەکەی ویعمق تعمیق بکرێ یعنی زۆر قوڵ بکرێتن هەروەکو ئەوی پێغەمبەر صلی الله علیه وسلم کە فەرمووی لە قەتلای ئوحد فەرمووی فەرمووی احفروا وأوسعوا وأعمقوا حەفر لێ بدەن فراوانی کەن و قوڵی کەن کە ئیمامی ترمذی جێڕایتەوە چەند بەڕێزان چەند قوڵ دەبیتن قوڵایی چەنە برێن قەبری مردوو دەفەرمێ قەدرە قامەتین بە ئەندازەی بەژنێک ئەوەندەش نا و بەستەتین بەستە دەرسی خۆی بەرز کاتەوە کەسێکی اعتیادی ها وەسەت نە کورت نە درێژ کەسێکی وەسەت وەردەگرین بە تەقدیری کەوا داندراوە تقریبا دەڵێن چار ذراع و نیو ذراع ئەوەندەیە لە سەری پەنجە تاوەکو ئەو چی پێ دەرێن ئەنیشک تقریبا دەرێت 46 سانتیم دەبی ئەگەر چار ذراع و نیو فی 46 کەن تقریبا دوو مەتر و 7 سانتیم 10 سانتیم شتێک کەمتر شتێک زیاتر ئەوەندە ڕادەوەستی یعنی میم دەبی دوو مەتر ببی دەبی ئەو حەفرە چەند بی دوو مەتر بی ئینجا دوو جۆر کە قەبرەکەمان لێدا دوو جۆر هەیە شەق هەیە لەحد هەیە ئایا کامیان ئەفضلترە دەرێ واللحد افضل من الشق کە تۆ حەفرەکە تەواو لێدا لەحد چیە لە لای ڕووی قیبلە ئینجا دەڕنی تا ئەندازەی لاشەی ئەو مردووەی ئەوەندەی دەڕنی تاوەکو چی لێ بکەی مەیتەکەی لەوێ دابنێی ئەوە لەحدە لەحد یعنی لادەر یعنی لایدا بۆ نمونە کا کابرا شێ دەرنەوە ملحیدە ملحید یعنی چیە لە ڕێگای لایدا ئەوەش بەم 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 حالەتەیە لە لای قیبلەکەی دەبڕدرێ یانی لەحد دەکرێ مەیلێ دەبڕدرێتن بۆ ئەوی کە مەیتەکە لەوێ دابندرێتێ دەفەرمێ ئەوە ئەفضەلترە ئەوە باشترە لە شەق شەق ئەوەی ئی خۆمانە ئێستا ئەوەی ئی خۆمان هەمووی شەقە ئێستا هەمووی ئەوەیە ڕاست و ڕاست دواتر لەو لا لە لا بلۆک دادەندرێ و لە ناوەڕاست دادەندرێ و سەری ئەو هەمووی پێی دەگوترێ شەق ئەوە ئی خۆمانە ئەوەی کە ئێستا خەڵک دەیکاتن ئەوجا ئێستا باسی حالەتەکەی دەکەین. دەرێ لحد ئەفضەلترە لە شەقی بە مەرجێک ان صلبت الارض ئەگەر هاتوو زەویەکە چ بوو ڕەق و توند بوو نەوەگە تۆ لەحدت لێ داوە بڕوخێتن نا ئەوە نابیت لە حالەتێک ئەگەر زانی خاکەکەی دەڕوخێ دێتە خوارێ نا شەقی بکە و جارێ با لەحدەکە نەبیتن چکار بەخۆی وا دەڵێتن ئه ئەوجا کە جەنازەکەمان بردەوێت چی لێ دەکەین بەڕێزان ئەوجا غێر کە لێماندا حەفرەکەمان تەواو لێدا کە مردیەکەمان ئێستا باسی دەکەین با لێرە بیتن باشە دەفەرمێ ويوضع ندبا رأسه الميت عند رجل القبر. قەبرەکەمان لە پێشە ئەو مردیەمان هین ئێستا غالیبەن لە کنە خۆمان وایە جەنازەکەی لە چێ دادەنێن؟ لای ڕاستی قەبرەکەی دادەنێن وانە؟ هەرەوە نیە ئێستا؟ قەبرە لە لای ڕاستی قیبلەکەی دادەنێن و بەرزی دەکەنەوە و شۆری دەکەنەوە. ئەوە دەڵێ چ دەرێ ویوضع رأسه عند رجل القبر رجل قبر چێن دەرا یعنی ئەو شوێنە کە پێی مردی دەکەوتێ یعنی وازا کە جەنازە لە چێ دابندرێ ئەگەر ئەوە قەبر بی لێرە دابندرێتن نەک لە پێشی بەڵام هەیە دوو ڕەئیەکەی تریش هەیە بەڕێزان بەس ئەوە لێرە ئیمامی نەوەوی دەفەرمێ چی لێ بکەن سونەتە وایە لەبەر چی دەڵێ لەبەر ئەوەی کە شۆڕی دەکەی و سونەت وایە یەکەم شت کە شۆڕی تۆ سەری بسە ناوی یعنی سەری شۆڕ ببێتەوە لە بۆ ناوچێ لە بۆ ناو قەبری ئەوە ويوضع رأسه عند رجل القبر رجل القبر یعنی چیە لای پێی قەبرەکەی کە دەکا لای پێی مردووەکەی ئینجا کە جەنازەکەمان لەوێ دانا برێن دارەبازەکەمان لەوێ دانا ويسل من قبل رأسه برفق بەرز دەکرێت و برند دەکرێتن لە ناو چی پێ دەنن ناو دارە بازەکەی بە برفق یعنی بە نەرم و نیانی بەرز دەکرێتەوە دێن چی لێ دەکەن تەسمیلی ئەو کەسانەی دەکەن کەوا لە ناو گۆڕەکەی وەری دەگرن دەینێژن. بە بەڵگەی ئەو فەرموودەی کە ئیمامی شافعی بە ئیسنادێکی صحیح بە خۆی دەگێڕێتەوە دەفەرمێ ان النبی صلی اللە علیه وسلم سل من قبل رأسه سلا لە لای سەرەوە لە ناو جەنازەکەیان برد و چیان لێ کرد؟ تسمیلی ئەو کەسانەیان کرد کەوا لە ناو گۆڕ وەریان گرت. ئینجا ویدخله القبر الرجال کێ دەیخاتە ناو قەبر لێرە بەڕێزان؟ پیاو. لەبەر چی پیاو؟ یەک لەبەر مەسەلەی عەورەت دوو پیاو بەهێزترن بەتاقەتترن لە ڕووی پڕ قەیمیشن قەیم پیاو ئافرەت احتیمال لەو حالەتێ تووشی حالەتێکی نەفسی خراپ بێ لە خۆ بچێ ها ئێوە ئەو جەنازەیە ئاخر ئەوە وەنیە بۆی حتا ئەگەر مردووەکە ئافرەتیش بی چێ وەری دەگری پیاو ئاگادار بن باشە بۆیە دەفەرموێ ويدخله القبر الرجال. وأولاهم کێ لە هەموو کەس لە پێشترە بەڕێزان الأحق بالصلاة کێ ئەحەق بوو لە نوێژێ گوتمان بابی باپیرێ نەبوو کوڕ و کوڕازای بەخوارێ نەبوو برای ئەوانە لە پێشتر لە هەموو کەس بەپێی دەرەجە ئەوانەدا دێن. قلت ئیمامی نەوەوی دەفەرمێ الا ان تکون امرأة مزوجە الا گە ئافرەتێکە بە مێرد دراوە فاولاهم لە هەمان لە پێش کێیە الزوج مێردەکەیتی لەبەرئەوەی بۆ مێردی لە ژیانیش جائیز بوو دەستی لە لاشەی بدا وەنیە لە ناو کفنیش کە لە ناو کفنیشی هەر جائیزە والله اعلم. ئەو کەسانەی کە وەری دەگرن چەند کەسن بەڕێزان؟ دەرێ وەیەکونونە ویتر ئەگەر بە کەسێک بکرێ وەربگیرێ دروستە. نەبوو با چەند بی؟ سێ نەبوو پێنجار و جەنازەکە ئەگە منداڵ بی خۆ بە یەک کەسی وەردەگیرێ لاشەی گەورەتر بوو دەبی سێ بن دەبی پێنج بن بەو شێوازەی ویتر بن ئینجا چۆن دادەندرێ بەڕێزان ئەو جەنازەیە حتا دەرەوەی پێغمبەر صلی الله علیه وسلم ئەوانەی کە ناشتیتیان ابن حبان دەفەرمێ سێ کەس بوونە ئەبوو داود دەرێ پێنج کەس بوون ئەوانەی پێغمبەر صلی الله علیه وسلم یان ناشتیان ویوضع فی اللحد ئینجا ئەو جەنازە لە چێ دادەندرێتن؟ لە لەحدەکە دادەندرێ علی یمینه لەسەر لای ڕاستی مردووەکە دادەندرێتن ئەو هەروەکو لە سەلەفا هاتووە هەروەکو چۆن ئینسان سوننەتە کە دەخەوی چۆن بخەوی بەڕێزان سەر ڕاستەی ئەوەش بە هەمان شت دادەندرێتن للقبلەتی ڕووی دەکرێتە چێن دەرێ ڕووی دەکرێتە قیبلە ئە حەتا دەرێ ئەوە لەبەو حالەتەشا دەبینی جاروا هەیە پاش چەندان ساڵ جەنازە قەبر هەنە لێ دەدرێتەوە دەدەکەوێ دەرێ بە دەردەکەون مسلمانەکان دائیمەن چۆن نێژراون لەسەر تەنیشت و ڕویان لە قیبلەیە دائیمەن دیارن یعنی گۆڕی مردیان و مەی جەنا چ پێ دەرێن قەبری مەیت مسلمانان دیارە ئەوە چەند عەلاماتێکە دائیمەن وە دەردەکەوێت تو بۆ نمونە لەوانەیە پاش 100 ساڵ 200 ساڵت کە شوێن هەیە بۆ بەر مەشارع دەکەوی وەنیا لەوانەیە خەڵکانێک برێ کاکە ئەوانە قەدیمن موسڵمان نەبوونە کە سەیری مەیتەکەی دەکەی ئەگەر لەسەر تەنیشت بی و ڕۆ قیبلە بی ئەوە نیشانەی ئەوەیە ئەوە چی حەتا ئەگەر قەبرستانەکەش ڕۆ قیبلە بی ئەوەش بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەو مەیتانە چنە موسڵمانن ويسند وجهه إلى جداره جداری یعنی چیە؟ یعنی ڕووی دەدرێتە خۆرەکەی لای پێشی کە دەکەوتە ڕووی دەکەوتە چێن دەرێ قیبلە حتا وەکو دەڵێ کە دادەندرێتن کەمێک خوار دەکرێتەوە وەکو قەوسێک چونکە غێرە توگە ڕاست و ڕاست دابنی احتیمالی چی هەیە یان ڕۆ پێشەوە ناکەوی و هەر هیچە چونکە تەبقی چمان کردووە دیوارمان کردووە بەس پشتی فەراغە ئەگەر لەحد بی وەنیا ئەگەر شەق بی هیچ مشکلەی نییە شەق هەردوو لای بەردە. حەسر دەبی یانی مەجالی ناویتن بۆیە دەفەرمێ کەمێ قەوسی دەکەین وەبی چ لێنێتن وەبی وەرنەگەڕێتن ئینجا پشتی دەدەینە چێ وظهره بلبنة یعنی پشت لە پشتی چ دادەنێن ئیسنادی پشت دێنە چێ لەبینە یعنی خشت خشتی بۆ دادەن ئەجا ئێستا بلۆکە وەنیا بلۆک دادەن یان بەردەتانی دابنێ و نەحویها نەحوی ئەوانەش تا قوڕێکی ڕەق هەر شتێکە بی دەکرێ ئەوانە ئیستیفادەی لێ بکرێت و دابندرێتن. حتا لێرە لە شوڕەحەکان دەفەرموون و یجعل تحت رأسه لبنە دەکرێ لە ژێر سەری خشتێکی گسکە دابنرێت سەری لەسەر دابنرێتن یان بەردێک دەڵێت دەکرێ دابندرێتن. ئه و هەروەها ئیمامی نەوەوی لە کتابی مەجموعەکەی خۆیدا دەفەرمێ وا سوننەتە حەتا لای چی بدەن ڕوومەتی لای ڕاستەی کە غێرەوە داناندرێتن ئەوەندە کەفنەی بکرێتەوە تاوەکو ڕوومەتی مباشر بکەوتە سەر چ سەر خۆرەکەی مباشر بکەوتە سەر خۆرەکەی ئینجا کادامان ناوتەوە و یوسد و فتح اللحدی دین ئەو لەحدێکە لێماندا چی لێ دەکەین دەیگیرین بی لبنین بی لبنین لبین یعنی خشتە ئه و یحثو من دنا ثلاث حثیات تراب چێ لە هەموو کەس لەو قەبرە نزیکترە لەوی کە لە ئەوکەی نزیکە لە لەحدەکەی سێ مستە خۆر بار دەستان سێ مستە خۆری هەچ لێ دەکا فڕە دەداتە ناو قەبرەکەی. و بەو بەڵگەی کە ئیمامی بەیهەقی دەگێڕتەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حثا من قبل رأس المیت ثلاثا لای سەری مردیەکە چی کردە سێ مستەخۆری ئەوەندە نیە فڕێی دایتە ناو قەبرەکەی ئەجا هەتا دەرێ لە مستی یەکەم کە فڕە دەدا دەرێ منها خلقناکم لە دووەمها دەرێ وفیها نعیدکم لە سێیەمدا دەفەرمێ ومنها نخرجکم تارة اخرى و مەبەستی وایە کە هەر لە خۆڵ دەچینە خۆڵ و لە خۆڵ یە دەبین و جارێکە زیندوو دەبینەوە ثم یهال بالمساحی پاشان خۆری بەسەردا دەکرێتن ئەوە پاش ئەوەی کە گرتمان ها ئەوە ئەگەر چی پێ بوو لەحد بوو ئەگەر شەقیش بوو پاش ئەوەی کە تابوتەکان چی پێ دەڵێن لەسەر دانرێتەوە ئەوجا خۆری بەسەر دادەکرێتن بالمساحی مەساحی دەنی هەر شتێک کە بی خاکەناس هەر شتێک ئێستا ماشاءاللە بوو دع حەفارە ها بە لەحزەیەکی بزرە بی هەر نامینێتن ئه چونکە چەند زووتر ئەوە بەڕێ بکرێتن چاکترە. ئینجا ویرفع القبر کە نێژمان تەواو بوو و سوننەت وایە قەبر دەرێ بە ئەندازەی شبرێک بستێک بەرز بی بە ئەندازەی چەند بستێک بەرز بیتن بۆ ئەوی خەڵک بەنێ کەس کەس و کارەکە زیارەتی بکەن و ڕێز لێ بگیرێ خەڵک بزانێ ئەوە قەبرە چونکە دەفەرمێ قەبری پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوەی کە ئیبن حیبان لە صحیح خۆی هینایەتی دەفەرمێ قەبری پێغەمبەر صلی الله علیه و سلم بە ئەندازەی شبرێک بەرزە. فقط ئەوەندە بەڵام زیاتر نا ها لەو بستەی نابێ زیاتر بێ نەوەک پاش ئەوەی دەفەرمێ تەعظیم بکرێ خەڵک بن هەوە پیاو چاکە ئەوە شێخە نازام ئەوە چێ دەرێ نەخێر ئەو کتوبی فقی ما ها دەڵێ ئەو قەبرەکانی ئێستا دەبینی زۆرینەی وایە مخالفەی فقی خۆمانە مخالفەیان کردووە بەس نمونەیەکی دەین تۆ دەفەرمی ئەگەر مسلمانێک لە دار کافر مردبوو دار کوفری ئایا قەبری تەبیعی بۆ بکەی چی مسوڵمانێک دەرێ سەیری وەزعەکە دەکەین ئەگەر زانیمان ئەو کەسە سبەینێ خەڵکانێکی بێدین ئیهانەی دەکەن و قەبرەکەی دەشکێن و ئەوەی دەکەن دەرێ نا بزر بکرێ و تەواو دەرێ وە ئەولاترە ئەگەر زانیت لە نا هیچ ئەوە هیچ ئەوی هەموو تەواو سەرەوەی دەڵێین بەرزی قەبرەکەی دەرین ئەوە دەی لەو حالەتێک زانیت ئیهانە دەکرێ و دەکرێ نا با بزر بکرێ با دیار نەبیتن. والصحیح ئەدی کە قەبرەکەمان بەرز کردەوە ئایا ئەندازەی بستێک لەسەرەوی ڕاست بی یان لە سەرەوی تەسەن تەسنیم تەسنیم وەکو پشتی حشتری هەیە ئەوها سینامی ئەوەی حشتر چ پێ دەڵێن گوپار چی پێ دەڵێن ئایا سەرەکی ڕاست بی یعنی بۆن منە ئەندازەی پستێک بەرز بی سەری ڕاست بیتن یان لە سەرەویش سێ گۆشەیەکی بەم شێوە هەبێ دەفەرمێ والصحیح أن تسطيح تسطيح يعني ڕاست سطح أولى من تسنيمه ئەو باشتر لەوەی تەسنیمی بۆ بکەیت یانی سەرەکەی سێگۆشەیەکی بۆ بکەی دەفەرمێ نمونە بۆ دێن تۆ دیارە ئەبو داود بە ئیسنادێکی صحیح نایت دەفەرمێ قەبری پێغەمبەر صلی الله علیه و سلم هەوا بۆ سەری چ بووە شبرێک بووە لە سەرەویش ڕاست بووە ئەه ئینجا ولا یدفن اثنان فی قبر دوو کەس لە قەبرێک ناندرێ بەڕێزان ئاگادار بن ئەوە لە حالەتی اختیار ئەگەر دنیا زۆر تەبیعی بێت الا لضرورة مەگەر زەرورەت هەبێ دەبینی حادیسەیەک ڕوویدا ماشەڵا برن زلزالێکی قەیم لێیدا یان کیمیا بارانی وەکو خۆمان هەڵەبجە و حالەتانە هات یان غەزە یان ئەو ئەمسالی ئەوانە زۆرە لەو حالەتانە تو ناکری قەبر تاک تاک خەڵک بنێژێتن لەو حالەتانەی ضرورەتە ئەو کاتی ئەو کاتی دروستە ڕێی پێدرا هەروەکو پێغەمبەر لە شەهیدانی ئوحد های کرد. ئە لەو حالەتەی ئەگەر توش بووین دوو کەس یانی حەل نەبوو دەبایە دوو کەس لە قەبرێک بنێن چ دەکەین بەڕێزان؟ دەفەرموێ فیقدم افضلهما ئەفضەلەکەی دەخەینە پێشتر ڕوەو قیبلە. کێ ئەحەقترە بە ئیمامەت لە ژیانی خۆی؟ ئەو لەوێ ئەحەقترە چی بیتن؟ بە پێش بخرێتن. چونکە لە قەتلای ئوحد پێغەمبەر صلی اللە علیە و سلم دەیگوت کامە قورئانی زیاتر لەبەر ئەوی پێشخەن. ئەوی پێشخەن. ئینجا کە قەبرەکە تەواو بوو هەمووی خەلاس بوو بەڕێزان ولا یجلس علی قبر. ناکرێتن لەسەر قەبر دابنیشی ناکرێت لەسەر قەبر دابنیشی لەبەر ئەوەی تو حساب کە ئینسانێکی زیندووە دەکرێت لەسەر ئینسانێکی زیندوو دابنیشی قەبر هەمان لە ئیسلام سەیر کە چۆن ڕێز لە قەبر دەگری حتا هەم بە زیندووی ڕێزی لێ دەگری هەم بە مردوویش هەر ڕێزی لێ دەگریتن ئه ئەوە لەسەر قەبر نابی دابنیشی ولا یوطا یعنی پێی لەسەر دا ناندرێ نابی پێی لەسەر دابنی لەسەری بڕۆی مەگەر دەرێ حاجەیەکە بێ حاجەکە چیە قەبرێکە هیچ عیلاجت نییە کە تو بەوێ دادەڕۆ یان قەبرێکی خزمەکی خۆت لەوێ هیچ عیلاج نیە لەو حالەتە ئەوە گەر ضرورەت بێ گەنا ناکرێ پێ لەسەر قەبر دابندرێتن کاتێک ئەگەر سەردانی زیارەتی یعنی خزمەکی خۆمان مردوێکی خۆمان کرد چۆن دابنیشن بەڕێزان دەرێ ويقرب زائره كقربة منه حيا چۆن تو لە دنیاە ئەگەر چوبای لەکنی دانیشتبای چۆن دادەنیشتین لە نزیک دادەنیشتی یان لە دووری؟ لە نزیکی دەرێ لەوێش سونەتە لە نزیکی قبرەکە دابنیشی. ئەوە تەواو بوو ئەو جارەی گەیشتینە سەر تەعزیە بەڕێزان. والتعزیە تەعزیە با پێش هەموو شتێک زانین تەعزیە ئێستا کە جێمان لێ بدەبی وەمان دەزانی سێ ڕۆژ دانیشتن لە شوێنێک کەوا قورئان و فاتحەی دەخوێن ئێستا مە باسی ئەوەی ناکەین ئێستا دێنە سەر ئەویش بەڵێ فەرموو. وەڵاهی جوانترە بە بلۆکێک بە هەر شتێک بەس بە پێی نا پێ نانا پێ پێ بێڕێزیەکی تێدایە ئەگە هیچ نەبی ئەگەر قەزدش نەبی بەس تێیدایە تێ مانایەکە لێ وەردەگیرێ نا بە بلۆکێک بە تەختێک بە هەر شتێک بی بەکاربینن نەک بە پێیەکانی خۆیان. ئە والتعزیە تعزیە یعنی تازیە باری یعنی کۆن و دەگەیتە کەسێک دەڵێ کاکە خوا لێی خۆش بیتن خوا سەبوریتان بدا ئەمە بەسمان جارێ ئەوەیە باشە ئە والتعزیە لأهل الميت جا چ کچکە بێ چ کەورە بێ چ نێر بی چ مێ بیتن سوننە حکومەتە حکومەکەی چیە بەڕێزان سوننەتە ئا چونکە پێغەمبەری خوا دەفەرموێ لە حەدیثێک کە ئیمامی ئیبن ماجە و بەیهەقی جێڕایتیان و بە ئیسنادێکی حەسەن دەفەرموێ ما من مسلم يعزى أخاه بمصيبة هەر موسڵمانێک تەعزیە تەعزیەی برایەکی خۆی بکا بە موسیبەتێک جا موسیبەت شەرت نیە هەر بە مردن بی جاروا حادسەشی بەسەر هاتیە وانیە دەکرێ هەر تەعزیەی بکەی الا کساه اللە من حلل الکرامە یوم القیامە الا خوای گەورە ڕۆژی قیامەت لە جلوبەرگی سەرفرازی دەیڕازێنتەوە ئه جا تەعزیەکە دەرێ سوننەت وایە قبل دفنه سوننەت وایە یعنی بۆ نمونە تو دوعای بۆ بکەی پێشی بشارێتەوە یعنی وایە خەڵک لێرە زۆرترین یعنی وە چی تێدایە زۆرترین خەڵک مشارەکە بکا لە چی لە ناشتن چۆ غێر قبل دفن ئەوێت بەشداری کردن ئەوە نیە ئه دەفەرمێ وە بعده دروستشە لە پاش ناشتنەکەشی ئەتوو هەر تازیەباری بۆ بکەیت ثلاثة أيام چەند ڕۆژ تا سێ ڕۆژ بۆت هەیە بەس ئەوە هێشتا باسی ئەوەی نەکردین ها دانیشتن ئەوەی ئێستا مە باس دەکەین فکرتان زۆر لۆی نەچی یەکسەر خێمەیەکی هەر دەین و قاعەکی بگرین و ها ئەوە هەمووی بەسیا دەیگەیتێ خوالەی خۆشە دوعاکان باس دەکەین ئەوەیە باسی ئەوەی دەکاتن ئە سێ ڕۆژە تو بۆت هەیە کە گەیشتە مردیەکەی تازە باری خۆتی سەرخۆشی لێ بکەیت تا سێ ڕۆژی ئە چونکە دەرێ ئەغلەب بایزان تا سێ ڕۆژی زیاتر مردیەکە کاریگەری نەفسی لەسەر دەبیتن دواتر کەمەک چ لێ دێتن ئەو کاریگەری کەمتر دەبیتن لە مغنی محتاجا دەفەرمێ ويكره الجلوس لها مەکروهە لەبەوەی دابنیشی بأن يجتمع أهل الميت بمكان ئەهلی مەیت بچن لە شوێنێکی دانیشن قاعەیەک بگرن و خێمەیەک هەردەن لۆژ نان دەرێ ئەوە چیە ئەو مەکروهە دەرێ مەکروهە جا هەر بەسەریعی بەڕێزان بزانن هەر عمومەن لەسەر ئەو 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 تازەی ئێستا هەیە ئێستا حوکمەکەی چیە؟ ئەوە دکتۆر ئەحمەد عەبدولحەمید مەکی بەحثێکی هەیە بە ناوی الجلوس للتعزیە و استقبال المعزین دانیشتن بۆ تازیە و پێشوازی کردن لەو کەسانەی دێن سەرەخۆشی دەکەن باسی دوو ڕەئی دەکاتن دەفەرمێ زانایان لەو حالەتەی ئێستا تەعزیەی ئێستا ئیمە دەفەرمێ دوو ڕەئی هەیە یەکەمیان مەنعە ئەوە کە مەذهەبی ئیمامی شافعیە کولەن و قەولێک لە کە حەنبەلیەکانە و قەولێک لە کە حەنەفیەکانە و هەندێک لە معاصرەکانیش کە ابن عثەیمین لەسەر ئەو ڕەئیە کە دەرێ منع. مەنع مەبەستیان پێ چیە؟ لە نێوان کەراهەت و حەرام. مەنعەکە لە نێوان چ و چیە؟ مەکروه یان حەرام. ئەوە ڕەئی یەکەم. ڕەئی دووەم دەرێ جایزە. سێ ڕۆژ دابنیشی تازە بەیانیان بۆ بکەی. ئەوە بێجگە لە مەذهەبی شافعی ئەو قەولە ناو مەذهەبەکانی تر لە سێ مەذهەبەکەی تر دەدۆزیەوە و لە معاصرەکانیش محەممەد ئەمین الشەنقیتی و عەبدوڵڵا بن جبرین و عەبدولعەزیز بن باز ئەوانە دەرێن جائیزە دابنیشی و تازیەباری بۆ بکەی. جا ئەو تازیەباری ئێستا دەکرێت لەسەر ڕەئی ئەو زانا بەڕێزانە ئەنی دروستە. ئەوانە دەڵێن دروستە ئەو بەڵگەشیان هەیە ئاگادار بن باشە هەردوولا. ئە ئەوە مەسەلەی تەعزیەکە کە ئەوە بوو چونکە لێرە ئاگادار بن بەڕێزان چونکە غێر ئەوانەی کە دەرێن جائیزە بەڵگەیەکیان هەیە بەڵگەکە چییە ئەو حەدیسەی دەفەرموێ کاتێک کە لەما دەفەرموێ أن النبي صلى الله عليه وسلم لما جاءه قتل زيد بن زيد کوڕ حارثە و جەعفەر و ابن رواحە کاتێک کە خەبەرەکەیان بۆ هینا و پێیان دا دەفەرموێ جلس في المسجد پێغەمبەر صلى الله عليه وسلم لە مزگەوت دانیشت دەفەرموێ يعرف في وجهه الحزن یانی غەمباری بە دەموچاویەوە دیار بوو ئەوجا ئەوە دەکەنە بەڵگە دەرن جائیزە دانیشتن ئەوجا باسی سێ ڕۆژە ئەوڵا چارە لێرە باسی ڕۆژی ناکاتن بەس دەرێن دانیشتە ئەوجا ئەو دانیشتە لەسەر قیاسی سێ ڕۆژەکەی تر کە هەیە کە تا سەرخۆشی کردن دەڵێن دروستە ئێستا کەم بووی تۆ ماشەڵا ئێستا بوویتە دانەکە ئاه ئەوجا هەتا لێرە لە لای شافعیەکان هەندێک دەڵێن کاکە ئەوە موحدەثە و بیدعەیە گوت چیە و دابنە هەر شەکەل نییە ئەو زانانەی کە دەڵێن کاکە جائیزە دەڵێن بیدعە بە شتێک دەگوترێ لە ناو دین بی وانە تازیە عورفە لە بۆ دنیای عورفە وانە دڵنەوای زنجەکانە وانە دوعاکردنی چێ لۆ چێ دوعا لە تەعزیەی بکەی لە غەری تەعزیە بکەیەوە کێشەی تێدا نییە لە هەر وەختە چی بکەیت بۆ مردی وانە بەس دانیش ناکات دەرێ عورفە دەرن عورفیش دەرن جائیزە کەواتە ناچێتە ناو دین تاوەکو پێی برێی بیدعە لەسەر ڕەئی ئەو زانایانەی کە باسمان کرد باشە بەڕێزان ئێ باشە تەعزیەی مسوڵمان کو دەکرێتن سەرەخۆشی و یعزى المسلم بالمسلم مسوڵمانێک برایەکی مسوڵمانی مردە تەعزیەی لێ دەکەین تەعزیەکەی بە چ دەکەین بەڕێزان ئێستا پێمان دەڵێ تەعزیەکەی دەڵێن اعظم الله اجرک و احسن عزاءک و غفر لمیتک ئەوە سەرەخۆشیەکەیە نەوەک عومری درێژی بۆ ئێوە بەجێ هێشت بی و نازانم چی چی ئەتۆ گە سونەتی پێغەمبەری خوا دێ ئەو دوعای بۆ بکە ئەوە لە هەمووی باشترە خوای گەورە ئەجرت زۆر کە پاداشت باش کاتن و لە مردەکەت خۆشتر بیتن ئێ ئەوە مسلمان ئەگەر مسلمانێکی وەفاتی کردبوو ئەدی ئەگەر مسلمان بوو برایەکی کافری مردبوو مسلمان بوو برایەکی کافری مردیە غیرەت و دەچێ لای وی شەرە خۆ برایتی کاکە برێ و نەرێ خۆ ها چ دەکەی دەڵێ بە هەمان شت تەعزیەی مسلمان دەکرێ بە کافر یعنی چیە یعنی مسلمانەکە چێی مردیە برایەکی کافری مردیە بە هەمان شت بەڵام لە دوعایەکە چۆن سەرخۆشی لێ دەکەن ئاگادار بن اعظم الله اجرک وصبرک باسی غفران لە بۆ مەیتی چونکە ئەوە بە چ مردیا بە کافری مردیا دوعای غفرانی بۆ ناکەی ئە ئەدی باشە ئەگەر کافرێک هەبوو برایەکی مسلمانی مردبوو غێرەوە مسلمانەکە مرد ڕۆی چێ مایە برایەکە سەرخۆشی لێ دەکرێت یان نا بەڵێ وبالمسلم یەعنی تەعزیەباری کافر دەکرێ ئەگە برایەکی موسڵمانی مردبوو چ دەکەی ئەو جارەی سەیر کەن سەیری ئیختیاری دوعایەکان کە چیان کردیان بە چ دەستی پێ کردی بەڕێزان غفر الله لمیتک ئینجا احسن عزاءک یعنی پێشوەخت مردیەکەی بە پێش چی خست زیندیەکەی سەرخۆشی لە زیندیەکەی نەکرد جاری یەکەم جاری یەکەم دوعای لەوە چێ کرد چونکە مردیەکەم مسوڵمانە کەواتە لەو حالەتەی کرا ئه ئایا دەکرێت لەسەر مردوو بگری یان نەگری؟ بەڵێ، ویجوز البکاء علیه قبل الموت، پێشی مردن جائیزە ئینسان لەبۆی بگری، ویجوز بعد لە دوایی تریش، هەندێک کەس دەرێن دائیمەن گریانەکە وا چاکە پێشوەخت بی کە تو خۆشەویستێکت لە دەست دەڕوا، بەس کە دەمرد دەرێ گریانە لەسەر ئەسەف لەسەر مەوت وەنیا؟ ئێ مەوت وەکو دواری دەرێ برا گەورەیە فەرمانێکی خواییە سوننەتی حەیاتە دەبێ هەموو کەس بمریتن بەڵام ئەو شتە وارد بوە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەر کوڕەکەی خۆی ئیبراهیم پێشی بمری گریاوە فەرموویەتی ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما یرضی ربنا وان علی فراقک یا ابراهیم لمحزونون کە شەیخەن گێڕایتوە بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەر قەبری یەک لە کچەکانی دیارە کە وەفاتی کردیە گریایە چونکە ئاگادار بن پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ژیانی خۆی هەموو منداڵەکانی لە ژیان بووە مردیە تەنها فاتیمە نەبێ هەموو منداڵەکانی لە ژیانی خۆی مرد. ئه وە هەروەها ئەوە کە بوخاری گێڕایتەوە لەسەر قەبری کچەکەی وە هەروەها کاتێک کە سەردانی قەبری دایکی خۆی کردە. ئەو کە ئیمامی مسلم دەگێڕێتەوە دەرێ گریایە. ئەوە بەعدە چیە؟ بعد الموتى. بەڵام ئاگادار بن ويحرم الندب بتعديد شمائله. ندب چیە؟ ئەوەیە کە ئینسان لە کوردواری سەردولکەی پێ دەرێن، چ پێ دەرێن؟ دوولکەیە، سەردولکەیە چیە؟ بە سەری دا هەڵ دەڵێن و شان و باری. ئەوە حەڕامە بەڕێزان، ئەوە پێی دەگوترێن ندب. لەگەر وەش باس لە شەمائیلی دەکەی، سیفاتەکانی. ئەوها بوو، نانیە دا خەڵکی و نزام چی. ئەوە سەردولکە، ئەوە حەرامە. ئەوە نابی بکرێ. هەروەها حەرامە جەزع، یەعنی ناڕەزایی دەربڕین. ناڕەزایی دەربڕین چۆنە؟ بضرب صدره، ئەوە یەکە لە خۆدەن. ونحوه، یان ئافرەت چ دەکا؟ پرچی خۆی و ئەو شتانە، ئەوە پێی دەگوترێت جەزع. ئەوانە هەمووی حەرامە. پێغەمبەری خوا دەفەرمێ ليس منا من ضرب الخدود، لە ئێمە نییە ئەو کەسەی لە ڕوومەتی خۆی بدا، وشق الجیوب، سینگی خۆی هەردڕی، ودعوى ودعا بدعوى الجاهلیة، دەعوای جاهیلیەت کە ئەوان عادەتیان وابوو بە سەر مردەکەی خۆیان دەگوت. ئینسان دەبی ملکەچی بی. بەس ئایا مردوو گوناحبار دەبی ئەگەر زیندووەکان بۆی گریان و لە خۆیاندا؟ نەخێر. لەبەرئەوەی ولا تزر وازرة وزر أخرى. مەگەر لە یەک حالەت ئەگەر وەسیەتی کرد مردم لۆم بگریەن لە خۆتان دەنها باش، لەو حالەتەی گوناحبارە. ئەگەر نا مردی گوناحبار نییە. ئە. هەندێک مەسەلەی تر بەڕێزان، قلت هذه المسائل منثورە، ئەو مەسەلانە کە ئیمامی نەوەوی دێ باسیان دەکاتن ئێستا کە دێتن ئەوە بڵاون یانی بڵاو و تەعەلوقیان بە مەسەلەی جەنازە هەیە. یەکەم شت یبادر بقضاء الدین المیت، یانی یەکەم شت کە ڕوح دەرچوو دەبی چی بۆ بکەین؟ قەردی لە بۆ بدەینەوە پێش هەموو شتێک. ئەو کابرا گە تەریکەی هەبوو ماڵی هەبوو لە تەریکە و ماڵەکە یەکسەر دەدەینەوە. یەکسەر دەچین دەدەینەوە، لەبەرئەوەی پێغەمبەری خوا دەفەرموێ، نفس المؤمن ای روحه معلقە، یانی ئەو ڕوحەی تۆ کە دەردەچیت معلقە ڕادەوەستیت ناستە باشتێ تاوەکو چ نەبی تاوەکو قەردەکەی نەدرێتەوە. بۆ ئینسان تاوەکو زوو ڕزگاری بکرێتن لەو مەقامەیە دەربچێتێن. وە هەروەها بەڕێزان ئه وەسیەتەکەشی هەر وەسیەتێکی کردبی وەسیەتەکانی جێ بەجێ دەکرێتن چونکە غێر وەسیەتی کە کرد لە بۆ خێر و چاکە وەسیەتەکەی دەکا چەند زوو جێ بەجێ بکرێتن و بێ ئەجر و پاداشتەکە بۆ کێ بگەڕێتەوە بۆ مردیەکەی بگەڕێتەوە. شتی غیر غیری شەرعی مەبەستت؟ نا نا وەسیەی غیری شەرعی جێبەجێ ناکرێت. ویکرە تمنی الموتی وە هەروەها نابی ئینسانەکان مرۆڤەکان تەمەنای چ بکاتن؟ مردن. لەبۆ چ کاتێک؟ دەفەرمێ لضر نزل به یەعنی تووشی نەخۆشیەک بووە نەخۆشیەکی زۆر خراپ بریا بمرم ها با ئینسان نابی تەمەنای مردن بکات. پێغەمبەری خوا دەفەرمێ لا یتمنین احدکم الموت لضر اصابه لە بۆ ناخۆشیەک تووشی بوو فان کان لا بد منه ئەدی ئەگەر هەر لە حالەتێک بوو هیچ علاج نەبوو با ئەو دوعایە بکا اللهم احینی ما ما كانت الحیاة خیرا لی وتوفنی ما كانت الوفاة خیرا لی لا لفتنة دینی بەڵام لە بۆ فیتنەی دین نا بەدەستی کافران دەزانی لە ژێر تەعزیب احتیمالی هەیە تووشی حالەتێکی ناخۆشی بی وەنیە غێر تاقیکردنەوەی فتنەی دینە دەکرێت لەو حالەتە ئینسان چ بکا دوعای مردن بکا لەو حالەتە گەر فتنە لە چ بوو لە دینی بی بەڵام لە بۆ نەفس ئەوانە نابی دوعای بکاتن و حالەتێکی جائزە لە بۆ مەسەلەی شەهیدی بوونی ئەوە دروستە ئینسان تەمەنای شەهادەت بکاتن. ئێ ئەدی کەسێک ئەگەر نەخۆش بوو سوننەت وایە تەداوی یعنی دەرمان بەکار بینی یان بەکار نەیمنی؟ دەفەرمێ یوسەن التداوی تەداوی سوننەتە بەڕێزان واجب نییە. حتا دەفەرمێ ویکره اکراه علیه مەکروهە زۆری لێ بکەی دەبی ئیلا چ بکەی؟ ئیلا بە دەرمانی بخۆی. بەڵام جائز جێ ئینسان دەتانی بخوا بەکاری بێنیتن. دەرێ تاکە پێغەمبەرە دوعای کردە داوای مردنیشی نەکردی ئەو ئەغزانی سەیری عیبارەتەکانی کە خوایە من تووشی چ بوومە مەسەنیە ضر ناداتە پار خوای گەر نادا تو تووشت کردیمە یەک دوو ناڵێ چارەسەرم بۆ بکە دەی تۆ ارحم الراحمینی تێیدایە بەس ئەدەبی تێدایە ئەوە جیاوازە ئەوی کە تۆ مباشر گلەیی لە حالی خۆت بکەیت و داوا لە کێ بکەی لە خودا ئەو ئەوەی تێدا نییە ئه ويجوز لأهل الميت ونحوهم تقبيل وجهه بەڕێزانەوە باسی شتێک دەکا ئایا مردوو دەکرێ ماچ بکرێتن پێش ئەوەی بنێژرێ یان ناکرێ ناو کەفنەکەی بەڵێ ئەهلی مەیت و نەحوی ئەهلی مەیت برادەرەکانی دروستە ئەوانەش دەتان چ بکەن بچن تەقبیل چێن دەری تەقبیل کەن ماچ کەن. وجه نیوچەوانی ماچ کەن لەبەر ئەوەی پێغەمبەری خوا صلی اللە وسلم قبل وجه عثمان عثمان بن مظعون بعد موته لە پاش مردنی عثمانی کوڕی مظعون پێغەمبەر صلی اللە وسلم نیوچەوانی ماچ کرد هەروەها ابو بکر صدیق نیوچەوانی پێغەمبەر صلی اللە وسلم ماچ کرد کاتێکەوە وەفاتی کردووە. ولا بأس بالإعلام ئایا دەکرێ ئەمە بانگ ڕابێرین بەڕێزان بانگ ڕاهێشتن؟ دەفەرمێ ولا بأس بالإعلام یعنی اعتیادیە هیچ دەگۆڕێنی ئەگەر ئیعلام بانگ بانگدان بکرێتن بموت و فلانە کەس مردە بۆ ئەوی خەڵک بێ چ بکاتن للصلاة خەڵک بێ نوێژی لەسەر بکە یان غەیری صلاة خەڵک برێ کاکە إنا لله وإنا إليه راجعون یان بڵێن خوا لێی خۆش بی دوعای بکەن تەڕەحم ئەوانە هەمووی دروستە ئینسان لەبۆی بکەن چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ نعى نعى النجاشی في يوم الذي مات فيه لەو ڕۆژە کە نەجاشی مرد پێغەمبەر صلی کوبرەی وەکو بانگدانە ئاگدارکردنەوەی سەحابەکان بەکاری هیناوە بەڵام بخلاف نعی الجاهل نعی الجاهلی چیە النداء بذکر مفاخر الموت ومآثره بازە چاکەی مردوو ئەوها بوو ئەوهای دەکرد و نانی فەقیردا ئەو شتانە نعی باس بکرێتن ئەو جۆرە نابیتن. ئینجا باس لە غاسلی دەکات چەند چەند حالەتێک سەیر کە حالەتەکان جیاوازن مەسەلەکان وەنیە ئێ ولا ينظر غاسل من بدنه ئەو کەسێک کە جەنازەی دەشوا مردوو دەشوا ناوی سەیری بەدەنی بکە إلا قدر الحاجة یعنی هەتا دەکرێ با سەیری نەکاتن ئیلا قەدەر پێویست هەست دەکات شوێنێک تەڕ نەبووە تاکید دەکاتەوە ئەوە دروستە بەڵام من غەیری عەورەت عەورەتین عەورە بەوی نیە بە هیچ شێوەیەک تەماشا بکاتن ئاگاداری ئەو بابەتەی بن. ئێ ومن تعذر غسله ئەدی باشە ئەگەر جەنازەیەک نەکرا بشورێ سوتایە یان وەی لێ هاتیە ناتوان هیچی دەگەر بکرێتن دەفەرمێ یومیم ما یعنی تەیەموم دەکرێ وەکو وا ئینسان نەخۆش بی باسمان کرد لە غسلی لە غسلی جەنابە یا ئەگەر ئاو نەبوو یان نەکرا بەکاربینی تەیەموم دەکات لێرەش دەکرێت تەیەمومی بۆ بکرێت ئایا دەکرێ کەسێک جەنابەتی لەسەر بی و ئافرەتی حائض مەیتی بشۆن، ویغسل الجنب والحائض، جنوب کە ئەو کەسەی جەنابەتی لەسەر حائض کە ئافرەتە جەنابەتی لەسەرە دەرێ دەکرێ مەیتی بشوا بلا کراهە هیچ کەڕاکی تێدا نییە هیچ کەڕای تێدا نییە وئین ماتا ئەدی ئەگەر ئافرەتێک مرد پیاوێک مرد جەنابەتی لەسەر بوو یان ئافرەتێک جەنابەتی لەسەر یان ئافرەتێک حەیزی لەسەر بوو ئەوانە مردن دەفەرمێ غسلا غسلا واحدا چەند غسل سەرە یەک تاو. ئەوە نیە برێ وەڵا کاکە ڕاستە غوسلی ئەوەشێ نا یەک غوسلی لێ دەکرێ و تەواو ئینجا دەفەرموێ وليكن الغاسل أمينا ئاگادارم بەڕێزان ئەو کەسەی مردوشا کەسێکی ئەمین بی ئەمین لە چ بی یعنی بەڕێزان غێر یەکەم شت لە مەسەلەی ئەحکامی شەرعیەکان غوسلێکی جوانی لێ دەرکا دووەم شت ئاگادار بن دەفەرمێ فإن رأى خيرا ذکره ئەگەر شتێکی چاکی لەو جەنازەیان دەبینی دەم بە پێکەنینە دەبینی ڕووناکیەکی لە لاشە بەدەر دەکەوی ها ئەوە هەموو بەشارەتن ونیا دەفەرمێ ئەگەر شتێکی ئەوها دیت با بگێڕتەوە با لە بۆ خەڵک بگێڕتەوە ئەو غیره ئەدەگە خێر نەبوو ئەوەی کە لێی دیت دەبینی لەعشەی ڕەش ڕەش بووە ها یان دەبینی حالەتێکی ناشی بەسەرداتە دەفەرمێ زکری کردنی چیە حەرامە حرم ذکره بە هیچ شێوەیەک نابی باسی بکات لەکە کەس چی بیژڕتەوە إلا لمصلحتك مەگەر بۆ مەسلحەتەک جا ئەو مەسلحەتە لێ نمونەیان بەچ هیناتەوە دەرێ مبتدیعێک لە عەقیدەوە کەسێکی مبتدی عەقیدە وەفاتی کردیا دەبینی پاش مردی دەبینی سەر و چاو و قالبی جەسەدی چلی هاتیا ناڕێک بووە نیە دەرێ ئەو بابچی قەینە بگێڕتەوە بی خەڵک چ بکاتن زەجر بی واز لەو بیدعە عەقیدەیی ئەو کەسەی بینن لێی بە دوور بکەونەوە وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.